سڵاوتان لێ بێم کاتان باش بینەر و بیسەرە بەڕێزەکانی ڕادیۆ تەلەفزیۆنی سلێمانی. خۆشحاڵم لە ئەڵقەیەکی دیکە دێمەوە خزمەتتان لە پڕۆگرامی ئێوارانی سلێمانی و بابەتێکی زۆر زۆر تایبەت کە دڵنیام بۆ هەمووان زۆر گونجاوە. دەشکرێ بڵێین کۆکەرەوەی خێزان و بۆ هەموو ئەندامانی خێزان زۆر زۆر گونجاوە. هەمووان دەیبینین و ڕەنگە لە شاشەی تیڤیەکان و مۆبایلە زیرەکەکان و حەزمان پێی بێ، بەڵام زانیاری ورد هەیە لەبارەی ئەم بابەتەوە کە دەیزانین زیاتر بە دڵتان دەبێت. ئەویش بابەتی شاخەوانییە کە لەگەڵ دوو مامۆستای زۆر زۆر بەڕێز کە هەم وەکو پرۆژە و کارکردن هەم وەکو خولیای خۆیان کە ئەم گروپە شاخەوانیانە دروست دەکەن. جا پرسیاری زیاتر و تایبەتتر لە دوای بەخێرهاتن بۆ هەریەک لە مامۆستا سنوور جاف و مامۆستا ڕووپاک مەحموود، هەردوولا بەخێر بێن، زۆر زۆر خۆشحاڵم کە لە ستۆدیۆ ئەتان بینم. سپاس بێوێدی هەروانش خۆشحاڵم. مامۆستا ڕووپاک مەحموود بەڕێزتان ڕاهێنەری پەروەردەیی، مامۆستا سنوور بەڕێزتان ڕاهێنەری وەرزشی، خاوەنی کۆمەڵێک خەڵات و هەروەها مەدالیای تایبەتی لە پاڵەوانێتیەکان. بەڕێزتان مامۆستا ڕووپاکیش ئێوە بە هەمان شێوە دڵنیام کە تایبەتمەندی خۆتان هەیە لە بژاردەتان بۆ ئەم وەرزش و چالاکیە. زۆر خۆشحاڵم لەگەڵ هەردووکتان قسە دەکەم و مەبەستیش لەوە بوو کە بتوانین زانیاری لە هەردوو ڕوەکەوە وەربگرین. سەرەتا ئەمەوێ بە مامۆستا ڕووپاک بڵێم شاخەوانی وەکو خۆت وەکو بەڕێزت چۆن ئەم خولیایەت دۆزیەوە و لە کەیا هەستت کرد کە پێویستت بەوەیە شاخەوانی بکەی وەکو یەکەم جارت؟ بەڵێ سەرەتا سوپاستان ئەکەین دەستان خۆش بێ بەرنامەیەکی جوان و تەندروستە و پێویستە هەموو کەسێک لەلایەن خۆیەوە پەرە بە بواری وەرزش بدات، کەسێک کە ڕۆشنبیر بێت، کە تێگەشتوو بێت، لە ژیان تێگەشتبێت، بە دوای ژیان کردنا بڕوات، بۆ ئەوەی ژیانێکی تەندروست و جوانی هەبێ، مێشکێکی ئارامی هەبێ، جەستەیەکی بەهێزی هەبێ و لێهاتوو بێ، پێویستە گرنگی بە وەرزش بدا، بەتایبەتی لەم سەردەمەیا. لەبرەوەی نەخۆشی زۆرە، جەنجاڵی ژیان، ئاستەنگیەکانی ژیان، پێویستە بەدوای ئەوە بگەڕێیت کاتێک بۆ خۆت دەستەبەر کەی کە ئەویش تاکە شت کە بۆی تۆ ئارام بیتەوە تیایا، بۆی تەندروست بژیت، بۆی بەختەوەر بیت، بۆی بەهێز بیت، وەرزشە. ئیتر وەرزش ئایا لە قاعە بێت یاخود لە دەرەوە بێت لە سروشت تێکەڵاوی سروشت بیت کە پێی وترێ وەرزشی شاخەوانی. من سەرەتای وەرزشی شاخەوانیم ئەگەڕێتەوە بۆ لای مامۆستا سنووری ئازیز کە بەڕاستی زۆر پاڵپشت و هاندەرمان بوو. تەقریبەن 2016 مامۆستاوەنە 2016 بوو کە زۆر ئەو کەس کەم کەس دەچوو بۆ دەرەوە بۆ شاخەوانی و بۆ پیادەڕاوی، بەڵام ئەوە بۆ خۆشبەختانە مامۆستا بەدەر لەوەی لە قاعە تۆ ڕۆژانە هەموو ڕۆژێ لەم قاعەیە لەگەڵ ئەم ئامێرە و ئەجیزانە وەرزشەکەی بردینە دەرەوەی هۆڵەکەش قاعەکە ئەوە بۆی بردین بۆ وەرزشی شاخەوانی پیادەڕەویەکیمانە کرد هەم هەوایەکی تەندروستمان هەڵەمژی هەم دەروون و مێشکمان ئارامە بۆوە ئەبووی بە کەسێکی تر کەسێکی تەندروست لێهاتوو بەڕاستی من سەرەتا من زۆر سپاسی ئەکەم 2016 وە بوو یەکەم جار ئێمەی برد بۆ تونی بابا کە بەڕاستی یادگاریەکی خۆشە چی جار بەویا ڕۆم بیرمەکەوێتەوانێ دەستتان خۆش بێت سەرکەوتوو من سوپاسی ئەکەم بەڕاستی زۆر هێز و پاڵپشتی پاڵپشت بوو بۆ من هێزی پێ بەخشیم بەڵێ. بووم بەم کەسەی ئێستا کە بتوانم بەڕاستی من ڕۆژانە کاتەکانی خۆم دابەش کردووە دوو کاتژمێر لە ژیانی خۆم داناوە بەس بۆ وەرزش. بەڵێ مامۆستا ڕووپاک دەستەکان خۆش بێ پێش ئەوەی وردەکاری ئەوە بپرسم هەندێک پرسیاری تایبەتم دەبێت بۆ تۆ دەمەوێت مامۆستا سنوور بڵێم دەستپێکی بیرکردنەوەی بەڕێزتان یاخود چ خاڵێک هەبوو مەبەستم لەوە نییە ئەگەر وەک داهێنان ئێوە بووبن یاخود نا، بەڵام وەکو خودی خۆت وەک ڕاهێنارێکی وەرزشی وەک سەرەتا چی وای لێکردیت هەست کەیت پێویستە کەسەکانی تر بەریتە دەرەوە لەم هۆڵی ڕاهێنان و وەرزشیە بیانبەیتە دەرەوە بۆ ناو سروشت، ئەو خاڵە گرنگە چی بوو کە ئەو هەستەی لەلای بەڕێزت دروست کرد؟ پێشەکی دەست خۆشیتان لێکەم بۆ ئەم بەرنامە جوانە هیوادارم ئەم بەرنامە تەندروستانە بەرەو زۆرتر بڕوا لە تیڤیەکانە. بە بوونی ئێوە. سەرەتا من کە دەستم کرد بەوە بەڕاستی بیرم کردەوە یعنی تۆ کە یتە هۆڵێکی وەرزشی بێزارەبی یعنی ئەبێ بە ئیشێکی ڕۆژانە مەسەن ئەوەی کە یەت بەردەوامە بێ هەموو ڕۆژێ لەگەڵ ئەم جیازانە. بەردەوام تۆ یاریەکەی هەموو ڕۆژێک دووبارە ئەبێتەوە کۆرسەکەت هەر هەمان یاری ئەبێ شتێ بکەی کە ئەو کەسە ڕاکێشیتەوە بەلای وەرزشەکە کە بێزار نەبێ لێی یانی مەسەلەن کاتێک کە ئەیبەیتە دەرەوە جەوێک ئەگۆڕێ یانی هەر ئەوە نیە لەناو هۆڵەکەیا بێ هەر هەمان وەرزشە زیاتریش هیلاکە بێ بەڵام هەستی پێ ناکا لە لەو کاتەشا هەستمە کرد یانی هەرچیەک ئەهات بە ڕاستی بە تایبەت ئافرەتەکان مێشکیان زۆر زۆر هیلاک بوو یانی ئیتر بە بۆنەی کاری ڕۆژانەوە بێ یان هەر شتێک بێ پێویستیان بوو یانی پێویستیان بەو جەوە بوو کە بیان بەیتە دەرەوە تا تۆزێک یانی لەو کەشە دوور کەونەوە هەم مێشکیشیان ئارامە بێتەوە هەم وەرزشەکەشەکە یانی یەک تۆ لە یەک کاتە هەردوو ئامانجەکە پێکی ئەو هەست بە خۆی ناکا بەڵام تۆ هەردوو ئامانجەکە و پێکاوە هەم هۆگریشەکەی بە قاعەکەوە هەم وەرزشەکەش ئەکا هەم ئەشی بەیتە دەرەوە مێشکیشی زۆر زۆر ئیسراحەتەکە یانی وای لێت بۆ هەفتەیەک هیلاک نابێ هەست بەو مامۆستا زەختە سنور ناکا. ئێمە ئەوەی کە بیر لە هۆڵەکانی ڕاهێنان ئەکاتەوە بەشداری ئەکات ئەم باش. قسەیەم بۆ مامۆستا ڕووپاکیش هەبێ هەموو بیر لەوە کەن لەبەر خاتریەوە چون بۆی لاواز ببن یان تایبەتتر کەمەریان باریک ببێ بەڵێ. ئەمە بە تایبەت خانمان ئەگەر بەڵێ. باس بکەین هەرچەند ئێس لە هەردوو ڕەگەزەوە پەیوەندی نییە هەمووی دەیەوێت لەشولاری ڕێکتر ببێت و زۆر ڕاستە. ماسولکە دروست کا ئینجا لێ ئێستەدا چونە شاخەوانی وەکو جەنابت چونکە تێبینی ئەوەم کرد وتت هەردوو ئامانجەکە ئەپێکێ ئەوەی کە شارزایشی هەیە هەموو گرنگێکی لە لای سووتاندنی کالۆریەکانێتی چۆن ئەو ئەویان بۆ ڕێک ئەخەنەوە ئێوە و ئایا ئەو تێگەیشتنە لە لای بەشدار بۆ وەرزشەکان هەمان تێگەیشتنە کە ئێوە ئەتانە پێیان بگەێنن بۆ لاوازبوونە یاخود بۆ لایەنی دەروونیە ئەوەیان چۆنە ئێوە ڕێکیەخەنەوە؟ ئەوە لەو لە کاتی خۆیا ئەوە هەبوو بەڵام ئێستا لە خوا بەزیابێ خەڵک زۆر زۆر پێشکەوتووە یانی بیرکردنەوەی گۆڕاوە ئەوسا ئەوە بوو کە خەڵکە هات بۆ ناو هۆڵەکانەی و بەس بۆ ئەوە هاتووم یانی کەمەرم باری کەم و نا ئێستا ئەوەنەی بیر لە لایەنە تەندروستیەکە ئەکاتەوە خۆشبەختانە من لێرەوە زۆر زۆر دەستخۆشی لە دکتۆرە بەڕێزەکانەکەم چونکە ئێستا یەعنی کەیەت ئەڵێ فڵانە دکتۆر ناردوومی ئەڵێ وتێتی بڕۆ وەرزش بکە یەعنی ئەمە زۆر زۆر دەگمەن بوو ئەو کاتە بەڵام بۆ ئێستا شتێکی ئا شتێکی زۆر خۆشە کە ئەبینی دکتۆرێک عیلاجی بۆ نەنووسیوە ئەڵێ یا بڕۆ بۆ شاخەوانی یان بڕۆ بۆ هۆڵە وەرزشیەکان یاری بکە ئیتر کە ئەو قەناعەتەی لا دروست بوو کە ئەیبەیتە دەرەوە یان لە هۆڵە وەرزشیەکانا یاریەکە وردە وردە ها خۆی زۆربەی نەخۆشیشمانەیە حاڵەتی نەفسیە وای لێت کە مێشکی ئیسراحەتی کرا و نەخۆشیەشی نامێنێ یانی وردە وردە بیری ئەچێتەوە وەک لەوەی کە تۆ ڕۆژانە بە مستەمڕی بڵێ ئەوێم ئێشێ و ئەوێم ئێشێ. مامۆستا ڕووپاک ئەمەوێ لە تۆ بپرسم سەرەتای دەست بیرکردنەوەت لەوەی کە بتێ بچیتە هۆڵێکی وەرزشی پێش ئەوەی مامۆستا سنوور بناسی ئەو کاتە چی وای لێکردی ئەو بڕیارە بدەیت کە تۆ بچیتە هۆڵێکی وەرزشی وەرزش بکەیت و تا دواتر مامۆستا سنوورت ناسی و گەیشتنە ئەم هەنگاوانەی ئەمڕۆ؟ بەڵێ پرسیارەکە جوانە، بێگومان تۆ ڕۆژانە منە قەلەقیت و ئەرکێکی زۆرت لەسەر شانە، هەم ئیشی ماڵەوە وەک دایکایەتی تۆ هەستە چێژلێنێەوە بکە ڕاکە وەرە مناڵ بەڕێکە سترێسێکی زۆر ئەکەوێتە سەر جەستەت سەر مێشکت ماندووەبی، بەڵام ئەمە بە وەرزش حساب ناکرێت، هەر هیلاکبوون و ماندووبوونێکت بۆ ئەبڕێتەوە. لە هەمانکاتاش چووی بۆ دەوام هەر عەینەن شت، تۆ شەش وانە ئەڵێیتەوە، ئەم شەش وانەیە خۆ ماندووتەکا، بە پێوە وەستا وەرە بڕۆ قسە ئەکەی، بە تایبەتی من مامۆستای ئامادەییشم و مامۆستای زمانی کوردیم، بێگومان ڕێزمان ئەبێ مستمر نمونە بیت و وتە بیت و قسەکەی نەوەستیت. ڕاستە. بۆیە ئەمانە ماندووێ کردی و هیچیشیت غەیری ئەوەت بۆ مایە و ماندووێ کردیت و جەستەت شەکەتە بوو هیلاک بوونێکت بۆ مایە پشتێ ئێشا قاچێ ئێشا مێشکت ماندوو هیلاک بوو. ئێستا گۆڕانکاریەکان چین؟ بەڵام ئیتر وای لێ هات وردە وردە بیرم کردەوە کە من پێویستە لە ژیانمان کاتێکیش دابنێم بۆ وەرزش چونکە زۆر زۆر گرنگە بەڕاستی من لێرەوە بە هەموو کەسێک ئەڵێم ئەڵێم ڕۆژانە هیچ نەبێ کاتژمێرێ دوو کاتژمێر دابنێ بۆ وەرزش کردن چونکە زۆر زۆر گرنگە زۆر ئارامە بیتەوە کەسێکی کە ئەبیت گۆڕانکاریەک لە ژیانتا ڕووەیا گۆڕانکاریەکە بەرەو باشترە نەوەک بەرەو خراپتر هەمەبی بە کەسێکی لێهاتوو بەتایبەتی ئێستەش لەم سەردەمەدا ئەم ئامێری تەکنەلۆژیا و مۆبایل و یاریکردنی کۆمپیوتەر و ئەمانەش زۆر زۆر کاریگەری هەیە بتەوێ نەتەوێ مرۆڤی ژیر ئەگەر ژیر بێ بتوانێ دەتوانێ کاتەکان و بەرنامە و پلان بۆ خۆی دابەش بکات بتوانێ ئێستا من هەم وەک دایکایەتیەکەم لەسەرە. کاتەکانم تەوزیع کردووە هەم کاتی دەوامیشم داناوە ئەگەر بە شەویش بووە ئیلا هەر ئەچم بۆ قاعە بۆ لەبەرئەوەی هەستەکەم ئەو ڕۆژەی کە نەچم بۆ وەرزشەکە کەموکوڕیێ لە ژیانما هەیە نەقسێکم هەیە ئەو ڕۆژە شتێکم نەکردووە یانی جەستەت داوایەکە وای لێ تر ڕایت لەگەڵ ئەوە هێز و توانات دەگۆڕێ. بەڵێ زۆریش. مامۆستا سنوور پێش پرۆگرامەکە شتێکی زۆر باشی باس کرد تەبەن ئێوە پێم وابێ هەردووکتان پێکەوە گروپەکان دروست دەکەن دەمەوێت ئێستا باسی یاخود پرسیاری شاخەوانی بکەم و ئەو کۆمەڵە گروپانەی کە دروستی دەکەن لە هەمان کاتدا ڕەنگە بۆ زۆر کەس لە ئێستەدا یان لە هەموو سەردەم و کاتێکدا هەمووان لایەنی دارایی و ئابووریان وەکو یەک نییە ئەوەم لەلا گرنگە یان ڕوونکردنەوەی ئەوەم بۆ باسکەن کە شاخەوانی پێم وابێت تێچوویەکی ئەوەندە زۆرتری ناوێ وەکو ئەوانەی کە ڕەنگە کەسانێکم لە بڕی نەتوانن تێچووی مانگانە و بەشداریکردنی هۆڵەکانی وەرزشی دابین بکەن. دەربارەی شاخەوانیەکە چۆنە و چۆن ڕێکەخرێت؟ جا کامتان ڕێکی ئەخەن یان چۆن زیاتر سەرپەرشتی ئەکەن؟ وەکو سەرپەرشتی من سەرپەرشتی گروپەکە ئەکەم. بەڵێ. لەبەرەوەی کۆنتاکتم هەیە لەگەڵ ئاسا بەڕ بەڕێوەبەرایەتی ئاسایشی سلێمانی. بەڵێ. هەروەها یەکێتی شاخەوانی سلێمانیش لەبەرەوەی ئەبێ هەردوو لایەن ئاگادار بن تا تۆ ئەو گەشتە ڕێکەخەی. پێشەوە بێ ڕێبەر حازر کەی بۆ ئەو شوێنە لەبەرەوەی بەبێ شارەزا ناتوانی بڕۆی هەنێ شوێنمان هەیە مینی لێیە هەنێ شوێنمان هەیە یەعنی مەترسی زیاتر بڵێین داڕمان و ئەوانەی تیایە یان خەڵکی لادێکە ئەبەین یان ڕێبەری تایبەت ئەبەین لەگەڵ خۆمانە لەبەرەوەی تووشی هیچ مەترسیەک نەبین لەبەرەوە ئەبێ سەرپەرشتیار ئیشی چییە لەویایە تۆ ئەبێ کۆنتاکتێکە هەبێ ئەبێ ئەوان ئاگادار بن پێشتر ناوەکان ئەدرێ بە هەموو بازگەکان کە تۆ ئاگاداری لەوەنەوە بۆ ئەوەنە گەشتێکەکەی لە فڵانە سەعاتەوە بۆ ئەوەنە سەعات تۆ یەیتەوە یانی پێشتر ئەبێ ئامادەکاری و کردبێ. زۆر زۆر گرنگە واتە ئەم گەشتانە لێیان دڵنیا بین ئەوە نییە بە شێوازێکی هەڕەمەکی نییە تەنها کۆمەڵێک کۆ ببنەوە و بچن بۆ فڵانە چیا. نەخێر تا تۆ زۆر شوێنیش هەیە کە مەترسی لەسەر هەبێ بەڕێوەبەرایەتی ئاسایشی سلێمانی ڕێگە پێدانە بۆ ناکا ئەڵێ مەترسی هەیە ناتوانی بۆی بڕۆی ناشتوانین ئێمە ئەگەر ئەوان ڕێگە نەین ئێمەش ناڕۆین لەبەرەوەی ناتوانین مەترسی ئەو هەموو سەلامەتی هەمویان لەسەر ئەستۆی سەرپەرشتیاری گروپەکەیە یانی گروپەکە بە ناوی ئەوەیە تۆ ناتوانی مەسولیاتی ئەو هەموو بخەیتە سەر شانی خۆت بیان بەی بۆ شوێنێک کە ڕێگە پێدراو نەبێت. ڕاستە دەست خۆش بێ مامۆستا ڕووپەک تێچووی شاخەوانیەکان بۆ هەر تاکێک بە مەزەندەییش بێت چەندێکە و لەسەر چ بنەمایەکە تێچووەکەی؟ بەڵێ وەڵا تێچووەکەی بڵێم زۆر نییە، ئەوە نییە بڵێم تێچووێکی زۆر و گران و شتی گران بکڕیت و بڵێی وەڵا ئەبێ ئەوە بکەم و وا بکەم و خۆتی ئەوەنە بۆ سەرقاڵ کەیت و خۆت تێکەی، شتێکی ئێجگار ئەوەنە نییە، زۆربەی زۆری جاری وایە تێچووەکەی ئەو پەڕەی گەشتبێ زۆرەکەی گەشتۆتە 8000. پێم وایە 8000 هەزاریش ئەوەنە گران نیە ئەگەر نەشتوانی بچی بۆ قاعە ئەتوانی هیچ نەبێ لە کۆتایی هەفتەکەیا تۆ 6000 7000 تا 8000 ئێمە ڕۆشتوین تۆ بەی بە تێچووی پاسەکە کە بتوانی بڕۆی بۆ گەشتەکەت پێم وایە ئەوەنە گران نیە ئەی تۆ ئەوە گران نیە چی بۆ لای دکتۆرێک جاری وایە 200 300 هەزار سەرفەکەی. بەڵێ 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 بەڵام گرنگ ئەوەیە مرۆڤ ئاگادار بێ پێش ئەوەی بگاتە ئەو دۆخەی سەردانی پزیشکی بوێ. مامۆستا سنوور پێکهاتەکان ئەو ئەو ئەدەواتە گرنگانە چین کە پێویستە شاخەوانێک پێی بێ بۆ سەلامەتی خۆی بۆ تێپەڕبوونی بە ناو گروپەکەیا تۆ وەکو ڕاهێنەری وەرزشی کە لەگەڵیانای چی گرنگە یانی ئەو کەسەی لەگەڵتا بەشدارە بێ؟ بەڵێ بەڵێ بەشداربووەکان. گرنگترین شت لە شاخەوانیا کالەیە. یەعنی ئەبێ زۆر هەیە بەبێ کالە بێت؟ نا بەبێ کالە بەڵام کالەی تایبەت بە شاخەوانیمان هەیە لەبەرئەوەی دژە ئاوە دژە خلیسکە یەعنی وەکو کالەی هۆڵە وەرزشیەکان نیە ئەبێ زۆر زۆر فەرقی هەبێ یەعنی تاکە شت کە جەختی لەسەرەکەینەوە ئەوەیە دووش جلێکی موریحی لەبەرا بێ کە یەعنی بتوانێ لەبەرەی ئێمە سەرەکەوین بەسەر شاخە یان بەسەر بەردا ئەبێ موریح بێ نابێ جلەکەی زۆر زۆرین بێ. ئەوەی سەرپەرشتیاریش پێی بێ مەسەلەن هەنێ شتی ترە باتومە حەبلە جانتای کۆڵە پشتەکە مەرج نییە بۆ هەمووان بێت جانتا و کالە و یعنی نەکە ئەوە زۆر زۆر زەرورە کە هەموو شاخەوانێک پێی بێت چکە کەلوپەلی ئەو گەشتەی ئەبێ هەمووی لەناو کۆڵە پشتەکەی خۆیان بێ. بەڵێ. یەعنی. بەڵێ جەنابتان وەکو سەرپەرشتیار پێم وایە چەند خولێکی ڕاهێنانتان بینیوە بەپێی پێویستیەکانی کە هێ چی و چین ئەوانەی کە ئێوە ئامادەن بۆی. ئەبێ تۆ ئامادەکاری هەمووی کردبێ یانی لە هەنێ شوێنا پەکتەکەی ئەبێ حەبلی شاخەوانی و پێ بێ کە بتوانی ئەوانەی پێ سەرخەی یانی زۆر شت هەیە ئەبێ یانی لەو کاتەیە شەر نییە. یعنی ئەوانەی تر پێی بێ بەڵام سەرپەرشتیار ئیلا ئەبێ مەسەلەن هەنێ شت هەیە ئەبێ ئامادەکاری کردبێ یعنی پێی بێ بۆی کە ڕووداوێک ڕوویە یعنی وەکو فریاگوزاری سەرەتایی ئەبێ پێی بێ حەبل و هەنێ شتی لە کاتی ئەو ڕووداوە نەخوازراوانەیە ئێوە خۆتان ئامادەباشیتان تێدایە واتە هەنگاوەکانی فریاگوزاری سەرەتایی ئەزانن یان ئەگەر کەسێک لەو لەو گەشتەدا دووچاری بارودۆخێکی تەندروستی ناڕێکی بووە ئێوە چۆن مامەڵەی لەگەڵ ئەکەن؟ بەڵێ ئێمە خۆمان زۆربەی سەرپەرشتیارەکان ئەو بڕوانامەیەمان هەیە. بەڵێ. خۆمان هەموو ئەدەواتەکانیشمان پێیە کاتێک کە تووشی حاڵەتێکی نەخوازراوە بین خۆمان ئامادەکاری بۆ حاڵەت ئەکەین. ڕوویاوە لەگەڵتان لە زۆر زۆر بە گەشتەکانتانا؟ کەمی لەبەرئەوەی ئێمە وەکو زنجیرەیەک ئەڕۆین یانی یەکتر بەجێ نایەڵین یانی کاڵێ گیانی هاوکاری لەناو شاخەوانیا زۆر زۆرین یانی یانی وەکو زنجیرەیەک چۆن لەیەک ناپچڕێ ئاوا هی ئەڕۆین لەبەرئەوە زۆر زۆر کەم مەگەر حاڵەتێکی نەخوازراو ڕووبا. بەڵێ چون هەندێک جاریش هەر کە دەڵێی حاڵەتی نەخوازراو مەرج هەر کەوتنە خوارەوە جاری وایە تۆ نییە. لە شاخی مەسەلەن لە پڕ بەفرە بارێ بەفرەکە خلیسکە یانی تووشی حاڵەتێکە بی دەستی ئەخزێ شتێکە ئەوانە یانی یانی بارودۆخی کەش و هەوای شاخ فەرقی هەیە لەگەڵ جاری وایە ئەڕۆی هەتاوە لێرەوە لەوێ ئەچی بەفرە بارێ بارانە بارێ لە ماوەی گەشتەکان ببورە لە ماوەی گەشتەکانتاندا کوێن زیاتر ئەو ناوچانە و ئەو چیایانەی کە سەردانیان ئەکەن ئێوە بۆ کوێ و کوێ ڕۆیشتوون؟ بڵێین گەشتەکان ئەگۆڕێ ئەوانەی کە زۆر زۆر سەخت بێ ناتوانین بڵێین بۆ هەموویەتی بڵێین لە گینەکە ڕایگەێنین ئەویش وەک level وایە بەڵێ لە گەشتەکە ڕایگەێنین گەشتەکەمان سەختە هەفتەیەکیش بۆ زۆر سەختی نییە تەختانیە توانێ هەموو کەس بەشدار بێت. سە هەمانە بە قادرمایان ناتوانێ سەرکەوێ مامۆستا ئەی بەی بۆ چیای پیرەمەگرون. ئێستا من وەکو خۆم هەموو زۆربەی خۆشبەختانە هەموو چیا سەختەکانم بڕیوە ئەوانەی کوردستان. ئەگەر بە ناو هێنان بێ چەند ناوێکیش حەز دەکەم نەبی ئاغا، پیرەمەگرون، ئەژدیها، ئیتر ئەوانەی تر مابە ئەوانەی کە زۆر زۆر سەخت بێ ئەو سێ چوارەیە کە یانی سەختی خۆی هەیە. ڕاستە. ئەوانەی کەش یانی ئەوە بۆ هەموو کەسێک نابێ بتوانی بڵێ مەسەلەن کە ناوە نووسێ ئەبێ پێی بڵێ گەشتەکە و سەختە یانی ناتوانێ بە یاسەکەی هەنە شوێنی حەبلی تێکێ لەبەرەوە ئێمە پێش پێش کە بڵین گەشتەکە دانین ئەنووسین لە ڕووی گەشتەکەەوە مامناوەندە ئاسانە قورسە قورسەکەی تر ئەوەی خۆی کە یەک جار هاتبێ لەگەڵمان ئەڵێ ناتوانم. ئەوە ناو نانووسێ ئیتر ئەبێ بە ئەو کاتە وەکو گەشتێکی یانی. ویستم ئەوە بزانم چۆن کەسێکی ئاسایی یەکەم جارێتی و بەڵام خولیایەتی ئەم ئاستانە لێی تێبگا مامناوەند و ئاسان و قورسەکە شتێکی دیاریکراو هەیە بۆ ئەو کەسە بزانم بۆ نمونە ناوچەکە هەمووی تەختانیە ئەوەیە. کاتێک کە پەیوەندی ئەکا بە سەرپەرشتیاری گروپەکەوە ئەڵێ گەشتەکەتان بۆ کوێ تۆ بێ پێی بڵێ ئەبێ بڵێ یەکەم جارتە یان چووی بۆ شاخەوانی کە ئەو پێی وتی ئەڵێ ئەم جارە گەشتەکەم ئاسانە ئەتوانی بێی لەگەڵ. کە هات تۆ سەیری ئاستی ئەکەی کە بزانی ئاستی باشە ناترسێ زۆر کەسمان هەیە فۆبیای هەیە بە بەرزی بە یانی بە هەنێ شت ناتوانی ئەوانە ببەیتە هەنێ شوێن لەبەرەوە بۆ گەشتی دووەم یەکسەر شارەزا بووی تۆ لە گەشتی یەکەمەوە چۆنە لەبەرەوەی تەعامول لەگەڵ کردووە یەکسەر ئەڵێی بۆ تۆ نابێ یانی ئەم گەشتە بۆ تۆ نابێ بۆ گەشتێکی تر ئیتر گە گەشتێک مناسب بێ بۆ ئەو پێ ئەڵێیتەوە. کەواتە لەو حاڵەتە زۆر گرنگە ڕاهێنەرێکی دیاری کراو هەبێ بۆ کەسەکان لەگەڵی مامەڵە بکەن. ئەمەوێ مامۆستا ڕووپاک بپرسم ئاستی هۆشیاری و بەشداریکردنی خەڵکی ئێمە چۆنە بینیت لە گەشتەکانی شاخەوانی لە پاراستنی ژینگە یان ئێوە لە چ ڕوویەک و قسەیان بۆ دەکەن لەگەڵیان هەوڵ دەدەن؟ بەڵێ زۆر باشە وەڵا لە ئاستی ڕووی ژینگەیەکە و پەروەردەیە سوپاس بۆ خوا ئێستا گروپ زۆر بووە و خەڵکەکە وشیار بۆتەوە تاکی کۆمەڵگا وشیار بۆتەوە بایی ئەوەی کە بزانێت وەرزش چەند گرنگە یا پیادەڕەوی و شاخڕەوی چەند گرنگە کە بتوانێت ئەم پەرەی پێبات لە ڕێگەی خۆی دوایەوە گەڕێتەوە بۆ خودی ئەو کەسە خۆی تۆ تا حەز و خولیات بۆ شتێک نەبێ ناتوانیت بیکەیت بۆیە زۆر زۆر گرنگە هەموو کارێک سەرەتا دەست پێکەی سەختە لەگەڵ سەختیەکەشا ئەبێ حەز و ئارەزووی خۆت زۆر دەورە بینێ سە من لەوانەیە مامۆستام لەگەڵایە تەنانەت هەفتەی پێشوو بوو لەگەڵ مامۆستایەکی بەڕێزا قسەمانە کرد وتی وەڵا دکتۆر چۆن فەحسم کردووە وتویەتی شەکرەتە ئەوەتە چەوری خوێنە بەرزە چی وتم ئەی باشە بۆ ناچی بۆ وەرزش تۆزێ هەتا دکتۆرەکەش پێی وتبوو وتبووی بڕۆ لەمەودوا وەرزش بکە. وتم بۆ ناچی؟ وتی بەخوا کاتم نییە و ناتوانم. وتم ئەها چەند موبەڕیرێک هێنێتەوە بۆ خۆی، خۆی لێی نەکا. نە من ئەڵێم ئەتوانیت. هەموو شتێک ئەکەوێتەوە سەر خۆت. مرۆڤ زۆر خۆی ئەتوانێ بە دەستی خۆی خۆی دروست کات. گۆڕانکاری لە خۆیا بکات. واتە تۆ کاتی بایی ئەوە کاتت هەیە هیچ نەبێ کاتژمێرێک کاتژمێر و نیوێ دوو کاتژمێر لایەنە زۆرەکەی دابنێی بۆی کە وەرزش بکەی بۆی تووشی ئەم ئاستەنگی و نەخۆشیە نەبیتەوە دوای کە نەتوانی چارەسەر بۆیە هەمیشە پێشوەختە تۆ فریای خۆت بکەویت باشترێکە لەوە ئیتر کە بگەیتە ئەوەی کە نەتوانی چارەسەر نەدۆزیتەوە بۆیە هەمیشە من ئەڵێم مرۆڤ پێویستە وەرزش بکا پەرە بە خۆی بات و وشیار بێتەوە لەوەی ژیان هەر خواردن و خەو و گەڕان نییە. پێویستە ئێمە گۆڕانکاری لە خۆمانا بکەین. بە نیسبەت ئەوەی ژینگەکەشەوە بەڕێزت پرسیارت کرد، هەمیشە مرۆڤ کە وەرزش بوو، کە شاخڕەوی کرد، ژینگە دۆستیشە. چونکە بەها و قیمەت و نرخی ئەم سروشت وەرە لە شاخەوانێ بپرسە. بڕوا دەبێ سەیرەکەی ئەم تاڤگە جوانە، ئەم ئاوە جوانە یەتە خوارەوە، ئەم گەڵایە هەڵوەریوە، لە لایەکەوە سەیرەکەی گەڵاکان زەردە، مەیلە و پەمەی و پرتەقاڵیە لە هەنێکیا ڕۆی سەوزە یانی بەڕاستی دیمەنێکی ئەمنە چێژبەخشی هەیە هەست بە ئارامی ئەکەیت من ئەڵێم هەموو جارێ چۆن باوشی دایک باوشی دایک پیرۆزە من ئەڵێم سروشت باوشێکە وەکو دایک پیرۆزە. ڕاستە ئارامی دەبەخشێ بە دڵنیای ئێمە خاوەن سروشتێکی زۆر جوانیشین لە کوردستان بەڕاستی. مرۆڤ تیایە ئازادە ئەنواع مرۆڤیش ئەگرێتە خۆی ئەوە مرۆڤ خۆیەتی بتوانێ چێژ و سوود لەو سروشتە ببینێ و بۆیە پێویستیشە لە ڕووی ژینگەیەکەوە مادەم تۆ ئەبێ پاک و خایەن ڕایبگری. ئێمە خۆشبەختانە یانزەی دوانزە بوو یادی شاخڕەوی بوو ڕۆژی شاخەوانی بوو خۆشبەختانە هەموو ساڵێ یادی ئەکەینەوە لەگەڵ یادکردنەوەکەشا ئەڵەسین بە پاک و خاوێنی ئەوە بوو لە شاخی گۆیژە بناری گۆیژە دەستمان کرد بە پاککردنەوەی زۆربەی گروپە شاخەوانیەکان لەوێ کۆبوونەوانێ، بۆیە من هەمیشە ئەڵێم ئەگەر بتەوێ قیمەت و بەهای نرخی سروشت بزانی وەرە لە شاخەوانێ بپرسە. واتە هیچ نەبێ بۆ یەک جاریش بە شاخەوانێ بکەین یانی لە دەستمان نەچێ. زۆر باشە. بەڵێ مامۆستا سنوور ئەو نەخۆشیانە چین ئەمەوێت وەکو کۆتای پرۆگرامەکە زانیاری ئەوەمان پێ بەی. ئەو نەخۆشیانە چین ئەگەر بە دیاریکراوی بێ یاخود بە شێوەیەکی گشتگیر کە شاخەوانی دەتوانێت ببێتە چارەسەرێکی باش ئنجا یاریەکانی ناو هۆڵەکانیش وەکو وەرزش بە گشتی بەڵام وەکو گرنگیەوە مانزانی سروشت زۆر زۆر گرنگترە نەخۆشی دیاریکراو هەیە کە وەکو نەخۆشی دیاریکراو ناتوانین بڵێین نەخۆشی دیاریکراو چونکە یانی ئەبێ دکتۆرە بەڕێزەکان ئێستا هەنێ نەخۆشی هەیە تۆ ناتوانی بە زۆری لێ بکەی بڵێی ئەبێ بیبەیتە شاخ هەیە ئینزیلاقی هەیە پشتی ئێشێ ناتوانین بە زۆر تۆ هەڵیگەڕێنی بە شاخەکەی بەڵام تاکە شت کە یعنی زۆر زۆر دیاریکراو بێت لە شاخەوانیە زۆر زۆر دکتۆرە بەڕێزەکانیش بینێرن گشتگیر دکتۆرە بەڕێزەکان بیاننێرن گشتگیر بینێرن ئەوانەیان کە ناخۆشی دەروونیان هەیە چونکە چۆن ئەڵێی لایەنێکی ڕۆحیە یعنی هەست بە ئاسوودەیەکە کاتێتەوە ناو سروشت. لەوانەیە زۆر زۆر ئیسفادەیان لێکرەوە. چین لە جۆری نەخۆشیەکانی دیکە کە هەر پزیشکەکان بیان نێرن نەخۆشیە جەستەییەکانیش. زۆر ئەوەی کە زۆر زۆر سوتفەمان کردووە نەخۆشیە دەروونیەکان. بەڵێ. لەبەرئەوەی تۆزێک ها ئارام بێتەوە دوورکەوێتەوە لەو کەشەی کە تیایەتی. ڕاستە واتە. نەخۆشەکانی کەش یانی ئێمە ئەتوانین بە پێی نەخۆشەکە بڵێین وەرە هەنێ شت هەیە یانی ئاساییە بەڵام. هەنێکیشیان ناتوانی تۆ زۆری لێ بکەی بڵێی هەرە بێ بەدڵنیاییەوە خۆی لە دوایی ڕاوێژکاری پزیشکە بەڕێزەکانە ئێوە وەکو وەرزشەوانێک تەنها توان یارمەتیدەری نەخۆشەکە بن. ئێمە ناتوانین حوکمی ئەوە بین کە بڵێین ئیلا تۆ ئەتوانی بێیت. بەڵێ ئێوە تەنها توانن ڕێنیشاندەر بن بۆ چالاکیە جەستەییەکانیان. چونکە ئەوە ئیشێکی ترە و ئەبێ ئەوان یانی دیاری کەن. بەڵێ بەدڵنیاییەوە بەدڵنیاییەوە. من زۆر زۆر خۆشحاڵ بووم لەگەڵ دوو خانمی بەڕێز. یەک زۆر زۆر بەتوانا و خاوەنی بەداخەوە دەرفەتی پرۆگرامەکە ئیشەڵا باسمان کرد هەڵێگرین بۆ کاتێکە کە تایبەت حەز دەکەم خەڵاتەکان و مەدالیاکانیشت پێ بێ ئەو جارە ئاماژەم پێکرەوە یەک دوو جار بەس لە خەیاڵم بوو پێویستە بە تایبەتی باسیان کەین بەڵام هەمیشە ڕێز لەوە دەگرین کە خانمێکی هێندە بەتوانامان هەیە و بە تایبەت لە یەکەمینەکانی خانمانی کوردستانی کە لەو بوارەدا کارت کردووە و توانیوتە جەستەی خۆت بەرەو پێشەوە بەری. هەروەها مامۆستا ڕووپاک دەستتان خۆش بێت نمونەیەکی زۆر زۆر جوان و پێشەنگی هەموو خانمانن کە مەبەستتانە چۆن جەستەی خۆتان پارێزن. پرۆگرامەکەم بەداخەوە کاتەکەی ئەوەندە بوو بەڵام کاتی کۆتاییم ماوە بۆ هەر یەکێک لە ئێوە ئەگەر شتێک هەبێ ویستبێتان باسی کەن من نەمپرسیبێت. من حەزەکەم ئەوە باس کەم کە وەرزش تاکە شتە کە مرۆڤ بۆ خودی خۆی بکا. من لە هەموو کاتێکا لە هەموو شوێنەکە ئەمەم وتووە چونکە دوای لایەنی ڕۆحیەکەی کە تۆ کاتێ خواپەرستیەکەی تەنها بۆ خودی خۆتە یعنی بۆ ئەو دنیایەکەی وەرزشیش تاکە شتە کە لەگەڵ کەسا بەشی ناکەی تەنها بۆ لەشی خۆتە لەبەر ئەوە حەزەکەم هەموو کەسێک هەموو کەسێک ئەگەر دەرفەتی ئەوشی نیە بێتە هۆڵەکان لە ماڵەوە دەرفەتی ماڵەوەشی نیە ڕووکاتە شوێنێک یعنی ئێمە لە شاخەوانیە هەفتەی جارێک ئەچین نزیکی 3000 کالۆری ئەستێنین بە بری یەک هەفتەی هۆڵە وەرزشیەکانە ڕۆ یعنی لە مانگێکا یەک جار وەرە. یعنی لە کۆتاییا وەرزش نەکردن نییە کەواتە هەر ئەبێ بیکەی گەر کەمیش بێت. مامۆستا ڕووپاک جەنابتان دەڵێن چی؟ دەستان خۆش بێ بەرنامەیەکی جوان بوو هیوادارم هەموو تاکی کۆمەڵگا وشیار بێتەوە ڕووبکاتە وەرزش چ لە دەرەوەی قاعە بێ یا کاتی نەبێ بۆ قاعە ئەتوانێ بێتە تێکەڵای ئەم سروشتە جوانە بێ ئاو و هەوایەکی پاک هەڵمژێ بتوانێ ژیانێکی تەندروست و مێشکێکی ئارام و جەستەیەکی بەهێزی هەبێ و لە هەمانکاتا شاغڕەوی هێزت پێ بەخشێ لێهاتووتەکا مرۆڤت دروستێکە بەواتای تۆ مرۆڤێکی تریت لەبەرئەوەی تر ژیانت لا خۆشەویستە بێت. ئەبیتە کەسێکی لێهاتوو. زۆر زۆر سوپاستان ئەکەم جارێکی دیکە هەریەک لە مامۆستا سنور و مامۆستا ڕووپاک بەخێرهاتن گەورەتان کردین بینەرە خۆشەویستەکانم هیوادارم پرۆگرامی ئەمڕۆمان سەرنجی ڕاکێشابن هێزی بە ئێوەش بەخشی بێ و وای لێکردبێتن بتانەوێت دەست پێ بکەن ان شاء اللە کاتێکی شاد بۆ هەموو لایەک.